ساڵانێکە بەدەم ئێش و ئازاری گورچیلەکانیەوە دەناڵێنێ، هەفتەی دووجاریش سەدان کیلۆمەتر دەبڕێت بۆ وەرگرتنی چارەسەری پزیشکی. نیگەرانی حەبیبە و هاوتا نەخۆشەکانی نەبوونی سەنتەرێکی تایبەتە بە شوشتنەوەی گورچیلە لە قەزای کۆیە. جیازشتم بۆ داندراوە لە پارەوە داندراوە بەتەما بوو هەر بۆم بکە بۆی نەکردم تا نەخۆش کەوتم فەوری نەخۆش کەوتم وەڵا هاویشتمە بەر غەسل لە سلێمانی وەڵا دوو غەسل سێ غەسلی لە سلێمانی بۆ کردم و دوایی گوتی بڕۆوە بڕۆ بۆ ڕانیە کتابی بۆ کردم بۆ ڕانیە ئێرانیش بە خۆت دەزانی مەسەف گرانە ئەمنیش چم نییە پیرێژنێکم بە تاقی تەنهام. با دەمەوێ داواکاریم ئەوەیە سەنتەرێک لێرە بکرێتەوە ئەو ماندووبوونەمان پێ نەبڕێ بۆ ڕانیە. بە مەبەستی گەیاندنی داواکاریی نەخۆش و هاوڵاتیان سەردانی بەڕێوبەری گشتی تەندروستی کۆیەمان کرد و گرفت و ئاستەنگەکانی کردنەوەی سەنتەرەکەی خستەڕوو. سەنتەری شوشتنەوەی گورچیلە زۆر لە مێژە تەواو بووە وەکو باڵەخانە و هەندێک ئامێریشی هاتووە ئەوە کاتی خۆی حکوومەتی عێراقی لەگەڵ کۆمپانیایەکی ئوردنی کە پێی دەڵێن ئەدوڕە ئەوەی ئێمە کۆیە و شەقڵاوە تەواو نەکرا ئەوەی کۆیە باڵەخانەکەی تەواو بۆ ئەوەی شەقڵاوە باڵەخانەکەشی تەواو نەبوو ئێمە هەندێک ئامێرمان بۆ هاتووە. و چەند جاریش ئێمە لەگەڵیان دانیشتوین لە کاتی دکتۆر ڕێکەوتیش کە وەزیر بوو لەگەڵ لەگەڵ پارێزگا چەند جار داوامان کردووە نووسراومان بۆ کردوون بەڵام هیچ چارەسەرێکی نییە لەبەر ئەوەی گرێبەستەکە لەگەڵ حکوومەتی عێراقیە ئێستا حکوومەتی عێراقی سکاڵای لەو کۆمپانیایە کردووە وەفدێکی حکوومەتی عێراقی مانگی دە هاتن بۆ ئێرە گوتیان ئێمە سکاڵامان تۆمار کردووە لەسەر ئەو کۆمپانیایە و مانگی یەک و دوو دێین دەست بەکار دەکەین لەگەڵ کۆمپانیایەکی تر. بەپێی ئامارێکی نافەرمی لە سنوری قەزای کۆیە زیاتر لە 25 نەخۆش هەن کە گورچیلەکانیان سست بوون و هەفتانە زیاتر لە دوو ڕۆژ پێویستیان بە شوشتنەوەی دەستکرد هەیە. کاروان نازم گەلی کوردستان، قەزای کۆیە.